کەسێک لە حاڵەکاتێک شاوێت لە قەلەقیش. ڕێکخراوی شەهیدی سەرکردە ئەحمەد بانی خێڵانی بۆ کاری مرۆیی بە هاوکاری لیژنەی ڕزگاری یەکێتی لاوانی کوردستان خولێکی فێربوونی فریاگوزاری سەرەتایی بۆ تیپە پلەیەکەکانی ناحیەی ڕزگاری کردەوە. لەو خولەدا چوونیەتی ئەنجامدانی حاڵەتی لە ناکاوی یاریزان لە نێو یاریگا بۆ یاریزانان و ڕاهێنەر و ئامادەبووانی خولەکە لەلایەن دکتۆر علیەوە پێشکەش ئامادەبووان کرا. لەو خولەدا حاڵەتی زمان هەڵگەڕاوە لە کاتی پێکانی یاریزان و حاڵەتی شکاوی و چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ ئەو دوو حاڵەتە و چەندین حاڵەتی دیکە بۆ ئامادەبووان ڕوون کرایەوە. ڕزگاری تا کوێسا خزمەتکار گوزاری پێویستی پێنەگەیشتەوە کە ڕێکخراوەکان ناتوانێت وەکو پێویست بەسەری بکەنەوە. ئێمە پێمان باشە کە توانای ڕێکخراوەکەمان بە تایبەت لە ناحیەی ڕزگاری بەگەڕخێن. وە بتوانم ئەمڕۆ بڵێم ئەمڕۆ سوودێکی باشماندا بەو گەنجانەی کە لێ ئامادەبوون وە توانیمان کۆمەڵی پێداویستی سەرەتاییان بۆ دەستەبەر بکەین. بە ناوی لیژنی تیولەکانی ناحیەی ڕزگاری زۆر سپاسی یەکێتی لاوانی کوردستان لیژنی ڕزگاری ئەکەین و زۆر سپاسی ڕێکخراوی مەلا ئەحمەد بانی خێڵانی ئەکەین بۆ هاوکاری پزیشکانی کە هێنایان بۆ چەند تیپێکی ناحیەی ڕزگاری بە تایبەت تیپە پلەیەکەکان. ئێمە زۆر سپاسیان ئەکەین، دەستیان خۆش بێ و جێگای سپاس و ستایشە. ئێمە هیوادارین هەموو ڕێکخراوەکانی تر لایەنەکانی تر ئەو لایەنە پەیوەندارەکان پەیوەندی پەیوەنددار بەوەرشەوە، یعنی بتوانن ئەم هاوکاریانە بەردەوامی هەبێ بۆی ئێمەش بتوانین هەنگاوێکی باش ببڕین لە وەرزش و لە گەرمیان و لە دەڤەرەکە. مەوەکو ڕێکخراوی یەکێتی لاوانی کوردستان زۆر سپاسی ڕێکخراوی ئەحمەد بانی خێڵانی بۆ گەشە پێدانی مرۆیی دەکەین. کۆمەڵێک پێداویستی پزیشکی بۆ خزمەتگوزاری سەرەتاییان پێشکەشی تیپەکان کرد. جێی ئاماژێ لە ناحیەی ڕزگاری یەکەم جارە خولی لەو چەشنە بۆ تیپە وەرزشیەکان ڕێک دەخرێت. یاریزانان سەرنج و پرسیارەکانیان ئاراستەی دکتۆر کردەوە. لە کۆتاییدا لەلایەن ڕێکخراوەکەوە کەرەستەی پزیشکی بەسەر تیپەکاندا دابەشکرا. سیروان سەعید، کەناڵی ڕێگا، ناحیەی ڕزگاری.